هل توت دمتاباشبه شاند حكومته حرمه كردستان يا بسروكاتيا مسرور بارزاني جكيو کي پيكته تنج وينوان جلسروک وزير يا انجيت چاويا اجندا چاويا بل بل استا شاند حكومته حرمه كردستان با سروكاتي مسرور بارزاني و يعني جګري قبا طالباني هەرو ئاواش شق زننا بوو ڕێبە ححم یانیشاناندێکی باڵای حکوومەتی هەرێمی کوردستانن، دوای گەشتیامە بەخدا ئێستا دەستیان با کۆبنەوە کردووە لەگەڵ محممەشیاحسوودانی سەرۆ گۆزیرانی عراق یار ئامانجی سرەکی شاندەکە بۆ یەگلاکردنەوەی پرسی موچە و بوو جێرێمی کورسستانە بەتایبەتی ئەو بابەتی کە پەیوەندی با نردنی مافی مافی و شایستەی موچەخۆرانی هەرێمی کورسانەوەی کە لە یاسای ب جەدا ئەگەر ینی ئەو پارەیە حسااب بکرێکەوە دیاریکراەوە. دەبێت ماگان 96 ملیارد بۆ موچەی فەرمانبراان خنیشتان و پێشمەرگە بنێردێت. بەڵام تا ئەو کویێستا حکوومەت عراقی ئەو بیاری نێداوە و تا ئەم ساتە دەیەوێت بە قەرست پارە بدات بە هەرێمی کوردستان بۆی ئە هەرمی کورسانی نیگەران کردووە ناچاریکردن کە بەشانێکی باڵام بێنەوە بەخدە و لەگەڵ سرەگۆزیانی عێرا ینی بەپی زانارەکان با ئامادەبوونیتیمی حکوومەتتی یاراقیی ئەووتیمومکە لە ماوە ڕابورددا گفتو گویان لەگەڵ حکوومی هەرێمی کورسان کردووە. قسە لەسەرەوە دەکەن کە مافو شایسە دارایەکانی فەرمانبان دابین بکرێت ئەو با بەانی دیکە ئەو چۆ شانەی دیکەی کە هەیە کە پەیوەندی بابەتی برگە و مادەکانی یاسایبوو جە وناردنی شایسە دارایەکانی هەرمی کورسانەوە هەیە بمێنێتەوە بۆ کاتشی دیکە بەڵام ئەوی کە ئستا گرینگە بەلایەوە بەلە بکرێت لە نردنی. موچەی فەرمانبەرانی هەرمی کوردستان وە کۆتاییم بم قسە و هەڵانە بوێنندێت کە ناوی لراوە قەرز هەرێمی کوردستان بۆ یەگلاکردنەوەی ئەم بابەتە هاتوۆ لە دوایەوە بڕیا وایە لە سەرۆکایەتی کۆما لەگەڵ دکتۆل لە تێوڕۆی سەرۆماری عراقیشک کۆ بنەوە و پاشانش لەگەڵ کۆمەڵێک سەرکردەی سیاسی و ئەوانەی کاربدەستن، ئەم شاندەی ئەم جارە هاتوۆ جیاوازەکەی ئەوەیەەکە. مسوربازانی تێدای خباتاڵەبانی تێدای ئاوا شەزنای بداواتە هەموو حز بولانە ساسسی کوردستانەکان کە بەشدارن لە حکومت لەنێ ئەو شاندەداان بۆیە پامێکی جیاوسر لە پەیامەکانی ڕابردووو ئەویکە هەندێک لایەن بەتابەتی لرە لاەنەشیاەکان چەندجارێک باسیەوەیان کردووە کە ئەو شاندانەی کە دێن تەنیا بەسەلم پارتیم توی کوردستانەوە چێتی لەگەڵ دانیانی کۆمەڵێک گلەی و گازاندا بوونی. ئێستا ئەمە کۆتای بە وهێنەوە. لەگەڵ هەندێک سەرکردە کۆ دەبنەوە کە کار بدەستن ئەڕۆ، یعنی لە ڕووی سیاسیەوە مەسەلم بۆ نموە ئەم شاندە دەچێت لەگەڵ قیس خەزالی ئەمینداری گشتی ئاسایبان حەکۆ دەبێتەوە کە کۆبنووکە ئەووان دەگاتە ینی شو بڕیاە ئە انجام بدێت. لەگەڵ نوریمالێکی کۆدەبنەوە کە سەرۆکی دەوڵەتی هاپیممانانی دەوڵەتی یاسایە، ئەمانە ئەم کاردەست شییانن کە، دەتوانن کۆمەڵێک بابەتی سیاسی هەیە یک لای بنەوە. ئێستا لە گۆڕپانی سیاسیروان و لە سەکە لەگەڵ خەمسز خەنجەر لە سونەکە باش؟ تاوکوو بیانی لای کاژێریانزەی شە و کۆبنەوەودی دارەکانی ئەم شادی حۆ کوسان بەرداوا دەبێت ئەوە کە ئێستا هەیە لەگەڵ سرە گۆزیران کۆ دەبنەوە دواتر لەگەڵ سەرۆۆماری عراق کۆ دەبنەوە. باش نسأل سلاي خمس خنزير، دوات اللي قال حيدر عبادي كود ابنوه دوات عمار حكيم كود ابنوه دوات اللي قال فالح فياس كود قيس خاز علي كود همو امان نوري مالكيش اللي نوري مالكيش كود همو امانه لا زنداي سردانكي شاندي حكمتي يعني ميكور سنه بووي بو دو بابات يك هم لروي بابلين يا وهم لروي حكوميه وهم لروي سياسي و کە ئێستا هەرمی کورسستان پێی وایە ئەو چێشە گرفتانێک کە دروست کراوە ئەوەندەی سیاسین ئەوەندەی بابڵین یاساایی و تەکنێکیکیی نیە. ئەجا خەلێکی دیکە شێنان لێرە پەیوەندی بە موچی فراممەران هە کورسستان ئەوش کە حکومەی عراقی دوێت لە چوارچەوەی اینفاقی فەلی موچی فرەامباررانانی هەرمی کورسان بات. هەەیەمی کورسستانان دەڵێت نەخێر دەبێت نی ئەوەی کە لە پشکی. له لأ... له سه بوزه د جګړې د بیت بم شو په رابوري مکرستان بنیدید به امانه هم جشو گرفتانن ک برياره امره یګلای بکره نوا و شاندی حکومت هريم مکرستان چاوي لوي او بابتي قرزه ولا بندید بلکو شايستو مافي فرما براني هريم مکرستان بنیدید باشا شاندی حکومت هلكاوت جا صدق وزير جيګريوي وزير اداراي وزير نافخه پيكته وكيدن کسيد نهايت نوا شاندی ده ح کاوت دەگە من دەپیزی شاناندەکەی حکوەتتی هەرێمی کوردستان پێ کااتتون لە مەسوور بازانانی سەرۆکی حکومت خبات ئاڵبا جگری سەرکی حکومەت ڕێبرححمت و وەزیری ناوخۆ ئاوا شەقزنا وەزیری دارایی ومە سەباح سەرۆکی دوانی وجممەی وەزیران ئامان ڕحم سکرێری ئەنجەنی وەزیران ئەمانە لە نێو شاندەکەدان بۆی کە گفتو گۆ بکەن لەسەر یک لاکردنەوەی پرسی موچە و بجەی هارێن و کوردستان بەڵام لە هەمووی گرینتر ئێستا کە ئەوەی بەلایەوە گرنگ شاناند حەتهرێم کورسستان یەکلاکردنەوە بابەتی موچە موچی هەرێمی کورسسان بنێ درێت موچەی فەروان بەرانێت، تا ئەو کۆکێککە چێشەدالایەکانی دیکە یا چێشەی ئاسای و تکننەکانی دیکە چاسە دەکە کە بە زنج پێویوسی بە زینجیروری کۆبرنەوەی دیکەه، بەڵا ئەوی ئێستا کە حکومت ێرممی کورسان پەلێتی کە سێ مانگە خەڵک موچێ ەررنەگرتووە. موچەی فرەرمانا بنێدرێت دواتر بابەتەکانی دیکە بچێتە چرا چاویی گفتوگۆ من ناقەشااتەوە. نها جوینە لەگەل سەرۆکۆزیری عراقێدا، شاندا عراقیش کێو کێ پێێکتەنج بلی سەرکۆزیر. شاندی عراقی ئەوەیانار لەگەڵ هەەمەششی حوستای سەررگۆریانی عرا لەگەڵ ڕایشکارانی سەرگۆزیریانی عرا لەگەڵ ئەوتیمە حکوی کە پێشتر لەلایەن. سرەررگۆسترانی عراقەوە پێکنرابوونکە نوەری وە دارایی نوەری وەزارەتی نوتی تێدایە ئە ئەم شاندا یانەمتییممە لە ماوە ڕابدە کۆمەڵێک گفتوگوۆ و کۆبنەوەیان لەگەڵ شاندی حکوومەتیرێمی کورسان کردووە. ئەووتتی مەش لو ئامادە منەوە پێی زانارەکان ئمە تەیف سای وەزیری داراییش باماشەوە لە کبنەوەکە ئامادە دەبێت دایانێتت ڕێگە چارێک بدۆزنەوە بۆ ی ل ئێستادا بەپەل بابەتی موچەی فەرمانبران چارسم کرد و دواتر، هغه اوو تاراسې شي شکانې دیکه بندان یعنی ام ام سردانی ام شانده ام یک لای کرونیه یعنی اولنیه مثلا کوتای بهمو او چشو گرفتانه بین کلنیان هولیو بغدادن بلام د توانی تارادیک یعنی کوتای بم چقبسو بیندیت کل سر متفره باندې هلی مکرستان دروز بو او بپی اوزان یاران کیه ما نه حکمت عراقی پيداګری لسرو دکات که او پنصد میلیارډ دیناری دی لري او کو قرزب مونکانی ٢ بنێر درێت لە ماوەی ئەو سێمانگەدا گفت و گۆکان لەگەڵ حکومت یەررەمی کورسستان بەردەوا بن تاوەکو پشتیهرێمی کوردستان چەند بوو دیاری بکرێت. بەڵام شادی حکومتەتهرمی کورسستان هاون بۆی کە بڵێن ئمە پارەمان بە قەرز ناوێت، بەڵکو دەمانوێت ماف ووشایستی هەرێمی کورسستان بلێت. ئە اینجا دوو ڕێگە هەیە لە بەردەسییان. یە ئەوەتتە ئەمڕۆ دەگەن ڕێکەوتنیەك بۆناردنی موچی فەرمانبرانی هەرێمی کوردستان، یاننش ئەوتە ڕێگ دەکەون لەسەر ئەویکە. هز نبه بو ام مانګه 500 میلیارډ ناره کا په قرض بنیردیت تا وکاو کاته او گرفتو چې شانې کې 4 سر بکره ګالک سپاس بوته افکاره محل کوټ ج بغدادو ګلمبو ته افزان یریدانامه به ګومان د دمن له پیښته بو هر پښاته کې سر ونجوینو سره دانه شنده حکومتې چې بو بغدای ام جاردن ته نه جمعته